لەگەڵ ئەوەی کەناڵی ئاسمانی پەیام تایبەتمەندی خۆی وەرگرتووە کە کەناڵێکی سیاسی و هەواڵییە، لەو نێوەندەشدا پەیام لایەنی بەهاناوەچوون و کاری بەخشین و کاری مرۆیی فەرامۆش نەکردووە. هەر ئەمەش وای کردووە کە پەیام جێگای لە ناودڵی سەرجەم چین و توێژە جیاوازەکاندا بکاتەوە. پەیام لە دە ساڵی ڕابردوو ئەگەر چاوێک بە بەو مێژووە پرشنگدارەی پەیامدا بخشێنیەوە بینی کە دەستێکی کراوە بۆ بۆ هەژاران و هەروە چاوێکی بینەر بووە بە بە جیهان کە دەنگی مەزلوم و لێقەوماوان و ئاوارەکانی بە جیهان گەیاندووە و ئەگەر لە ڕووە سیاسەکەی سەیر بکەی دەبینی پەیام خەڵک بە گشتی و هەروە سیاسەکان بە گشتی سەیری هەواڵە سیاسەکان یەکەن چونکە ناوەڕۆکەکەی ناوەڕۆکی بەهێزە و هەروە خەڵک ئینتیما و هەروەها خۆشەویستیەکی بۆ ئەو هەواڵانە هەیە چونکە دەزانێ لە دەنگێکی ڕەسەن و ڕاستگۆ دێتە دی. ساڵیادی پەیام پیرۆزە لە هەموو خەڵکی کوردستان بەڕاستی پەیام بەرنامەکانی زۆر جوانن زۆر باشن ناتوانین لە کوێوە دەست پێ بکەین بەڵام بەرنامە هەرە جوان و باشەکانی بەرنامەی بەخشین کە بەڕاستی جێگا و ئومێدی فەقیر و هەژاران و نەخۆش و لێقەوماوان بووە، بە گشتی بە بێ جیاوازی هاوکاری هەموو کەسێکی کردووە، هیوادارم بەردەوام بیت و داواکارم لە خوای گەورە ئەو برایانە مۆفەق و سەلامەت و سەرکەوتوو سەفراز بکا ئیشەڵا بەردەوام بن لەسەر کارەکانیان. لە پرۆژەیەکی نوێی بەرنامەی بەخشین بە ئێوەی ئازیز و خۆش. لە ماوەی ڕابردوودا پەیام وێڕای بوونی بەرنامەی بەخشین کە ڕۆڵێکی بەرچاوی گێڕاوە لە هاوکاریکردنی کەسانی هەژار و کەمدەرامەت لە دەیان کەمپین و کۆکردنەوەی هاوکاری بۆ ئاوارەکان و زیانلێکەوتووان و هەروەها بۆ بەشێک لە تووشبووان بە نەخۆشیەکان و بەشێکی زۆری چین و توێژەکانی تر دەستی باڵای هەبووە و هاوڵاتیانیش داوا دەکەن پەیام بەردەوامی بدات بەو کارانەی. کەناڵی ئاسمانی پەیام وەک یەکەم کەناڵی ئاسمانی ئیسلامی کوردی توانی لە ماوەیەکی کەمدا پەرە بە کارەکانی بدات و بینەرێکی زۆر بە دەوری خۆیدا کۆبکاتەوە و توانی ببێتە پردێکی پەیوەندی متمانەپێکراوی نێوان چینی هەژاران و خواپێداواندا لەم ماوە کەمەی تەمەنیدا توانی خزمەتێکی زۆر بە هەژاران و لێقەوماوان و خاوەن پێداویستی تایبەتەکان توانی بیانکاتە خاوەن کار دەستخۆشیان لێکەین و لەم ماوە کەمەدا توانی چەندین نەخۆش بەسەر بکاتەوە هاوکاریان بکرێ هیوادارین لەسەر ئەم کارە چاکەی خۆیان بەردەوام بن. دیارە کەنار ئاسمانی پەیام لە سەرەتاوە تا ئێستاشی لەگەڵدا بێ هیوادارین بەردەوامیش بێ و دەستپێشخەر بووە لە هاوکاریکردنی هەژار و نەدار و ئەو خەڵکانی بەتایبەت کە ڕوویان کردووە لە هەرێمی کوردستان بەتایبەت ئاوارەکان و کەمپینی کردووە بۆ گەیاندنی ئەو هاوکاری خێرمەند و خێرخوازان بۆی ئەو خەڵکانە لیان قەوماوە ببێتە ماڵێک بۆیان بۆی هەست بە نەقس و بە کەموکوڕی نەکەن. کەناڵی ئاسمانی پەیام وەک یەکەم کەناڵی ئاسمانی کوردی ئیسلامی لەگەڵ دەست بە پەخشکردنی هیوا و ئاواتی ئەو کەسانەی هێنایەدی کە چاوەڕوان بوون لە کوردستانیشدا کەناڵێکی ئیسلامی کوردی هەبێت، هەر ئەمەش وای کردووە پەیام لە زۆربەی کارەکانیدا بە پاڵپشتی جەماوەری مسوڵمانی کوردستان سەرکەوتوو بووە. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.